وەکو نەیکون کونا جەرگم لە تاو هیجرانی تۆ بۆیە بە سۆزی نەی دەسووتێم و بە نەغمەی نەی دەناڵێنم. ئەمانەی موتریبی مەجلیس بە حەقی تاری ڕۆحانی بەڵا بێ ناغمەکەی سازت بە ئاوی ئاوی هیجرانە. ئەتۆی ڕۆحەکەم ساخی ئەتۆ ئەی عومرەکەم موجریب پەیا پەی لێ دەجەنگونەی دەمادەم بێنە پەیمانە بە تیری هەمزە بم لاوێنەوە زوڵفت لە گەردن کا بە سۆزی بەسەر هاتوو بە دڵ بۆت بوومە نیشانە. بەژن و باڵا تە gelek çelenge. Tu gelek xortekî, gelek hêjayî, xweş î. Zor spas mami. Lê belê dengê te jî xweş e. گەورەی خواتە. Ez dibim belê. کارنان چیەڵێ چۆنی وت گۆرانی تۆ بوو کاک ئەنوەر وایە؟ فێڵان گیان گیان. ئەبێ خۆت زۆر ئامادەکەیت زۆر زۆر هەوڵ بدەیت زۆر تەمرین بکەیت لە ماڵەوە بۆ ئەوەی کە هاتیتە قۆناغی دووهەم ئیتر بزانین چی ئەکەی بۆمان ئیشەڵا منش دەڵێم بەڵێ. زۆر سپاس. کاتە پیرۆزە من شتێ بڵێم زۆر سپاس. با من بیێنم. ئەرێ فەرموو. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.